لەناو خێزانە پێنج کەسیەکەیدا بە تەنها ڕزگاری بوو. ئاڤان جەزا هاوشێوەی سەدان خێزانی دیکەی بەشمەینەتی کورد بەهۆی شەپۆلەکانی دەریاوە ژیانی بووەتە تراژیدیایەکی خەمناک کاتێک لە شەوی 22 ئەیلول لە دەریای ڕەشدا بەلەمەکەیان بە 80 کۆچبەری کوردەوە ژێر ئاو کەوت. وەڵا ئێمە خۆم و خێزانەکەم، من و دایکم و هاوسەرەکەم و هەردوو مناڵەکەم بووین. ئیتر لە یەختەکەی دەریای ڕەشا بووین، ئەوەی 22 مانگ، شەوی 22 مانگ کە لە دەریای ڕەشا نوقم بووین. بەداخەوە لە هەموو خێزانەکەم بەس من دەرچووم، بەس من ڕزگارم بوو بەداخەوە. ئێستا هاواری مناڵەکانم لە گوێمایە کە هاواریانە کرد دایکە گیان، دایکە گیان. لە دوای کارەساتەکەوە سۆزی دایکایەتی بۆ منداڵ و هاوسەرە بێسەروشوێنەکەی هەموو خەیاڵ و هەست و بیرکردنەوەی داگیر کردووە، ئێستاش بە ئاواتە کچەکەی جارێکی دیکە بە دایە بانگی بکات. لە سێ مناڵ هیچیانم نەگرتەوە باوەش، ئارینا، ئەلیاس، ئارۆس. تەرمی دایکم و کوڕەکەمان هێنایەوە بۆ سلێمانی. ئێستا مێردەکەم و کچەکەم دیار نین، تا ئێستا هیچ هەواڵێکیان نییە. داواکارم لە لایەنە بەرپرسەکان سۆراخێکمان بۆ بکەن، هەواڵێکمان بۆ بپرسن لە خەسخانەکان، لە سجنەکانی تورکیا، بولغاریا، ڕۆمانیا. زۆر زۆر پرسیارمان کرد، زۆر زۆر هەوڵمان ناو، تا ئێستا هیچ هەواڵێکیان نییە. تەمەناکەم جارێکی تر گوێم لە دەنگیان بێ. بەهۆی زۆری قوربانیانی کورد لە ئاوەکانی دەریای ڕەش و ئیجە و تێکچوونی بەشێکی زۆری تەرمی کۆچبەرەکان، وڵاتانی تورکیا و بولگاریا و ڕۆمانیا و یۆنان داوای نمونەی DNA کەسوکاری قوربانیەکان دەکەن تا تەرمەکانیان ڕادەستی کەسوکارەکانیان بکەنەوە. بەڵام وڵاتان باوەڕیان بەوە نەکردووە کە ئەم تەرمانە بدەنەوە، وتویانە DNA پرۆفایلی باوک یا دایکی ئەو کەسانەمانەوێ ئەبێ ڕەوانەی کەین. بۆ مەبەستە ئێمە DNA مان لەم سەنتەرە ئەنجام داوە، DNA ەکانمان ڕەوانەی ئەوێ کردووەتەوە، 100% دەرچووە، ئەوانە گەڕانومانەتەوە لێرە بە خاک سپێردراوە و بەڵگەنامەکانیش لای ئێمە مەوجودە، هەچ کاتێ دەزگاکانی ڕاگەیاندن پێیان خۆش بووە توانێ هەم ڕەسمی تەرمەکان ببینن، نەک بڵێن بۆ شێوەیەکی گشتی زۆربەشتان بینیوتانە ئەوە، هەم لە هەمان کاتا کەسوکاری قوربانیەکانیش لێرە. کارەساتەکان هێندە زۆرن فرمێسکی دایکانی کورد وشک نابێتەوە، کەسوکاری کۆچبەرانیش ئۆباڵی هەموو ئەو کارەساتانە دەخەنە ئەستۆی دوو حیزبی دەسەڵاتدار و دەڵێن بەهۆی نادادپەروەری و زوڵم و قەیرانی دروستکراو و سەختی ژیانیانەوە کەسوکارەکانیان بە ناچاری ڕێگای هات و نەهاتی وڵاتانی ئەوروپایان گرتەبەر. ئیحسان سابیر، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.